ابراهیم رئیسی سەرۆکی کۆماری ئیسلامی ئێران کە هەفتەی ڕابردوو لە نێوان دنیایەك لە جەنجاڵی دوودڵی وڵاتدا سەرۆکایەتی وەرگرت ڕووبەڕووی چەندین دۆسێ سیاری وەک شەڕی کەشتیەکان لە کەنداوی عەرەبی و هێرشەکانی نێوان ئیسرائیل و هاوپەیمانەکانی بەتایبەتی حیزبوڵڵا بووەتەوە. دانوستانەکانی ڤیەننا شێکێکی دیکەیە لەو دۆسیە گەرم و گرنگانەی لەسەر ڕێی سەرۆک کۆماری نوێی ئێراندایە کە پێویستە لەسەری هاوسەنگی تێدا بکات و پەیوەندیەکانی لەگەڵ وڵاتان بەکاربهێنێت بۆ ڕێکەوتنیە تۆمی بەتایبەتی لەگەڵ سعودیەدا کە چاودێران پێیان وایە تاران دەیەوێت وەک دەروازەیەک بەڕووی واشنگتن لێی سوودمەند بێت. لەگەڵ ئەم مەلەفانەشدا مەلەفی کەشتیەکەی مێرسەر ستریت کە ئیسرائیل و ئەمریکا وڵاتانی دیکە بەرپرسیارەتی هێرشەکەیان خستۆتە سەر ئێران یەکێکی دیکە لە مەسەلە هەستیارە هەنووکەییەکان، هەرچەندە ئێران بە فەرمی ڕەتی کردوێتەوە پەیوەندی پێوە هەبێت لە کاتێکدا لە سەرەتای ڕووداوەکەوە کەناڵە فەرمیەکانی ئێران وتیان ئەو هێرشە وەڵامێکە بۆ هێرشەکانی ئیسرائیل بۆ سەربنکەیەکی سەربازی لە سووریا کە سوپای پاسداران و حیزبوڵڵا بەکاریان دەهێنا لە حیمس لە نزیک سنووری لوبنان. لەلایەکی دیکەوە تەلەبیب بێهیوا بووە لە ئەمریکا وڵاتانی دیکە لە دۆسیەی بانجامگرتنی کەشتیەکەدا و خواستی ئیسرائیل بۆ وەڵامدانەوەی سەربازی کە ئەمریکا دژی وەساوەتەوە وەک وەڵامدانەوەیەکی گشتی کە چاودێران پێیان وایە ئەمریکا دەیەوێت لە ڕێی کەناڵە دیبلۆماسیەکانەوە لە ئەنجومەنی ئاسایش چارەسەری بکات. رئیسی سوود لەو پەیوەندیە نزیکەی دەبینێت لەگەڵ عەلی خامنەیی ڕێبەری باڵای شۆڕشی ئیسلامی ئێران کە دەسەڵاتی ڕاهی لە سیستەمی سیاسی و پشتیوانی سوپای پاسداران و دەوڵەتی ئێراندا هەیە. ئەو لێدوانانەی رئیسی لەم چەند ڕۆژەدا داوێتی زۆر جیاواز نیە لە لێدوانەکانی ڕۆحانی سەرۆکی پێشوو بۆ هێورکردنەوەی ئاڵۆزیەکانی ناوچەکە و پەیوەندیەکانی ئێران لەگەڵ وڵاتان بەتایبەتی سعودیە کە ئامادەی مەراسیمی دەست بەکاربوونی رئیسی نەبوو، هەرچەندە سعودیە لە مەراسیمەکە ئامادە نەبوو بەڵام پێداگری لەسەر بەردەوامبوونی گفتوگوەکان لەگەڵ ئێران دەکات بۆ دۆزینەوەی ڕێگە چارەیەک لە جەنگی یەمەن. ئێرانیش بەردەوامە لە سیاسەتەکانی بە پاڵپشتی ڕێبەری باڵای شۆڕشی ئیسلامی بۆ گفتوگۆ لەگەڵ سعودیە و بە چاودێریی عێراق و دانوستانەکانی دۆسێی ئەتۆمی کە وڵاتانی ڕۆژاواکاری لەسەر دەکەن. چاودێران پێشبینیەوە دەکەن کە گۆڕەپانی سیاسەتی دەرەوەی ئێران هەندێک گۆڕانکاری تێدا ڕوودەدات و ئاڕاستەی هێورکردنەوەی ئاڵۆزی و پەیوەندیەکانی لەگەڵ وڵاتانی ناوچە و ئیسرائیل بە مەبەستی چارەسەری قەیرانە نێوخۆییەکان. لەژێر سایەی ئەو هێڵە گشتی عەلی خامنەیی ڕابەری شۆڕشی ئیسلامی ئێران کێشاونی